بەڕێزان سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش. لە ماوەکانی ڕابردوودا وەزارەتی دارایی وادەیەکی دیاری کرد بۆ تۆمارکردنی هەژماری من کە دەبێت سەرجەم مووچەخۆران ناوی خۆیان تۆمار بکەن تا 31 ی هەشت کە دوا مۆڵەتە. بەڵام لەگەڵ ئەوەی کە وادەکەی کەمە کێشەیەکی زۆری بۆ مووچەخۆران دروست کردووە چونکە تەنها لە یەک بۆ دوو بانک دەتواندرێت ئەم تۆمارکردنە بکرێت ئەمەش بۆتە هۆی دروستبوونی قەرەباڵغێکی زۆر لە بانقەکاندا و هاوڵاتی وەها هەیە لە بەیانی تا ئێوارە دێت لە نۆرەدایە لەو سەریشەوە بە دەستبەتاڵی دەگەڕێتەوە من دەچمە لای خۆیان دەمەوێت لە زاری خۆیانەوە کێشەکانیان باس بکەن لەگەڵمدا بن. هەژماری منە هەیە؟ وەڵا پڕم کردووە بەس کارتەکەم بۆ نهاتۆتەوە هێشتا. ئێستا بۆت نهاتۆتەوە؟ نەوەڵا نهاتۆتەوە تا. هەژماری منە باشە بۆ ئێوە؟ وەڵڵاهی جارە من خۆ تاقیم نەکردو نازانم. دەڵێن کە بۆ ئاسانکردنی کارەکانی ئێوە. وەڵا مهم ئەو سنوقانەی ئەو هینانە جیازانە کە زۆر بێ ئەرە وەڵا چۆڵترە وەکو ئێستا ئاوە ناوەستین بەم قەڵەباڵغیە. لەم قەڵەباڵغیە ئاوا بەم شێوەیە چاوەڕێ بکەی قورس نییە بۆ ئێوە؟ بەرە وەڵا زۆریش لەم تەمەنەی ئێمە ئێستا من عومرم 75 ساڵە. ئەرەوەڵا بۆ نییە ڕەنگم ئاوایە تەمەنم زۆرە ئەرەوەڵا. هەبوونی یەک بنکەی تۆمارکردن یان دوان و سیان بۆ هەژماری من کەم نییە؟ بەرەوەڵا هەتا زۆرتر بێت باشترە بۆ بۆ خەڵکە. کەمی ئەم بنکانە ئاستەنگی بۆ ئێوە دروست کردووە؟ ئەیوە نییە ئەرەوەڵا. قورسە وەستان بەم شێوەیە؟ ئەرەوەڵا زۆری قورسە. ئەی چی بکرێ باشە؟ وەڵڵاهی زۆرتری کەن ئەم بنکانە زۆرتر کەن ئەم جیازی نانە ئایتی ئەمانە زیاتر کەن خەڵکەکە تۆزێک یعنی تر بێسراحەت وەریەگرێ بە ئاسانی وەریەگرێ. بێزار بوون لەم وەزعە؟ زۆر هەموو جارێ بێن بەم شێوەیە؟ باشە بەڵام جارەکەی کە باوەڕی ببێت لەم ساحەیە جێگا نابوو بوەستیت ئەرەوەڵا من چەندێکە چاوەڕێی؟ یعنی من بەیانی تەسلیمم کردبوو جارەکەی کە بانگی شێوان دوای بانگی شێوان بەرم کەوت ئەرەوەڵا ڕۆشتمەوە بۆ ماڵەوە و ئینجا لەوێ نانم خوارد و هاتوومەتەوە ئینجا بەرم کەوت. ئەوەنە قەڵبە بەس ئێستا تۆزە چۆڵ بۆ باشتر. سلام علیکم گیان بە قوربان باشی چاوەڕێ هەژماری منی بەڵێ چەندێکە چاوەڕێی تقریبا نەوە ئەچێ بۆ ساڵێ ئەچێ بۆ ساڵە چاوەڕێ وەرم گرت بەڵێ ئەرێ وەڵا. لەم قەڵەباڵخەیا قورس نییە چاوەڕوانی بۆ ئێوە؟ چۆن قورس نیە وە دە جە کەڕەت خەریب و بکەوم بەخوا کورە گوناحیانەگە واللە وامان لێکەن بە قورعان بە قورعان ئەوە مەکەن خوا لێتان قبوڵ ناکات نە تۆ ئەوە گەورەکانمان یاڕەبی خوایان لێ ڕازی نەبێت. باشە با بمکوژن کوشتە مردن یەک کەڕەت خەڵکە مرێ نە هەزار جار بمرێ ماڵی هەتیو ماڵی بێوەژن ماڵی فەقیر ماڵی کرێچی ماڵی لێقەوماو بۆ بەس بۆ کوێی ئەبەن. باشە ئەڵێن ئەم هەژماری منە ئاسانکاریە بۆ خەڵک. وەڵاهی زیاتر عەزێت و عەزاب دەیەن. وەڵایی ڕاست ناکەن. خەڵک بۆ نیگەرانە لەم تۆمارکردنە؟ ئەمە سێ سێ وەجبە سێ نەوعە ئەم ناونووسینە ئەمڕۆ یەعنی ئەوە ڕاستە با هەر هەویەکان بکردایە و مەعاشکان بوەستانایە مەعاشەکان بکردایە و هەویەکان بوەستانایە هەمووی تێکەڵ بووە بەسەر هەمووی تێکەڵ و پێکەڵ بووە ئەرێ وەڵڵای دەجار خەری بۆ بکەوم بەخوا. ساچۆنی سەرچاوم بەڕێزی تەندروستی باشە؟ سەرچاوم لە خوا بەزیا بێت لە کەیەوە لە نۆرەی؟ وەڵایی دەمێکە وەستاوم چاوەڕێی کارتی هەژمارم چاوەڕێی کارتی هەژمارەکەی بەڵێ بزانم دەرچووە دەرنەچووە چونکێ چیان پێوتی؟ وەڵایی ئێستا ئەو برا بەڕێزە لەوێیە هەوێکەی وەرگرتووە ئیتر لە بەیانیەوە بەس ئیتر چاوەڕێم بزانم دەرچوو یان نا. ئەم کارتە ئاسانکارییە بۆ ئێوە؟ وەڵایی لێرە باشە بەس لەسەرەوە بڵێن بانقی ئەوەی کورسات ئێمە چوینەوێ خەڵەباڵغێکی زۆری لەسەرە باقەت لۆدێکی زۆر لەسەرەوەیە هەقی وایە ئەوە بانقەکان وردە وردە جیاکرێتەوە بۆ مەژماری من ئەو کارتانە زوو بکرێ ئێستا هەمانە تقریبا شەش مانگ حەو مانگە کردوێتی نامەشی بۆ نهاتووە لە ڕێی ئاسیا و یان لە ڕێی فایبەر یان لە ڕێی واتسابەوە بەڵام کارتەکەی وەرگرتوتەوە ئەم دوێنێ بەمنیان وتیان بڕۆ بچۆرەوە بۆ کاتی خۆی ئێمە لێرە مووچەمان وەرگرت وتیان بچۆرەوە بۆیە وتم بەسەر چاو. کەمی ئەم بنکانە بۆ تۆمارکردنی هەژماری من ئاستەنگی زۆری بۆ ئێوە دروست کردووە؟ وەڵاهی ئەگەر زیاتر بێ یانی زیاتر فراوانتری کەن بۆ خەڵک باشە لەبەرەوەی ئێمە کەمەندامین کەمەندام باقەت ئەبێ مڕاعەت کرێ نەک کەمەندام ئێستا خەڵکێکی زۆر لێرەیە ئەوە مەسەرەن کەسوکاری شەیدانە هەقی وایە بەشەکان جیاوەکرێ. بۆچی لایەنە پەیوەندیدارەکان ئاسانکاری بۆ ئێوە ناکەن؟ نایکەن زانی بۆ لایەنەکان نایکەن لایەنەکان ئەوان بەس تەنیا لەسەرەوە ینی ئەژمارەکە بکەن ئەگینا ئەوان ئەگەر هەوڵیان بایە. لانی پەیوەندیدار ئێوە سەیرەکەن ئێمە بە معاش لە کێ و معاشی بەغایراوە لێرەوە ناچن پارەکەم نێرن بۆ بەغا لەبەرەوەی موچەکە ناتوە بۆیە ئەڵێ بورجە نییە لێرەوە بورجەمان نییە ئەڵێ پارەمان نییە بەڵام ئەمە ڕاستە گیان ئەمە ڕاستە ئاسڵەن ڕاست نییە من زۆر دەمێکە لە ناو ئەم حیزبانەیام زۆر دەمێکە ئاگادارم ئەگینا ئێستا بڕۆ بەس بچۆ بە داری کارەبا بچۆ مرور بچۆ زەریبە شتی وا نییە هەیە بەڵام هۆکارەکەی ئیتر ئەوان نازانم بۆ ناینێرن. کوڕە نەوەڵا باش نییە نەخۆشی باش چارم ناچارە هاتوومەتە ئێرە بۆچی بۆچی نەخۆشی درێژخایەنم لەگەڵایە و ئیتر ئەوانە دەمێکە چاوەڕێی؟ ئەرە بەخوا لە سەعا هەشتەوە هاتووین باشە لە سەعا هەشتەوە هاتووین ئیتر وە ئاوا دانیشتین چاوەڕێیەکەین کەمی بنکەکانی تۆمارکردن ئاستەنگی بۆ ئێوە دروست کردووە؟ ئەی ئەوە نییە لە سەعا هەشتەوە بێی دانیشی لێرە حەبی زەخت و شتم هەیە نەخواردووە نانیشم نەخواردەوە خواردمە چیتان پێڵێن لێرە؟ وەڵا چیمان پێڵێ چاوەڕێکین تەقاوتێکە وەرگین زوو بە دەمتانەوەیە؟ باشە ئیتر نابێ گلەی شکێین خەڵکەکەش زۆرە. هەژماری من قورساییە بۆ سەر شانی ئێوە یان ئاسانکارییە؟ خوای گەورە بمزانیای ئاوایە هەر نەهاتم دایمە لە دوای هەموو کەسێک بۆین ئەمڕۆ لەبەر حساب نای من هاتووە ژماری من لەبەر ئەوە هاتین لەگەڵ کوڕەکە. تۆزێ بۆم باس کە ئەم وەزعە بۆ ئاوایە؟ وەڵاهی جایتی بڵێن چی تر ژیانی ئەم خەڵکە ئەمە ئاوای لێ بەسەر هاتووە. چاوەڕێی هەژماری منی؟ چاوەڕێی هەژماری منم چاوەڕێم وەری گرمەوە تەقریبی لە پار مانگی نۆ وەرگیرمان کردووە هەژمارمان پڕ کردووە چاوەڕێین ئینشەڵا وەری گرینەوە. کارئاسانی بۆ ئێوە ئەکا ئەم هەژماری منە یان ئەمە بارگرانیە لەسەر شانی ئێوە بەم شێوەیە؟ وەڵاهی بارگرانەکە چی یانی ئێستا بارگران نییە من دەچمە بانقی باخان ئەڵێت بچۆرە ئەمەی قەسرەو خاڵ ئەچینە قەسرەو خاڵ ئەڵێ بچۆرە لای ئەمەی دایرەی مرورەکە ئێمە هەموو مەسرەفە ئەبێ بە پێستی بڕۆی بە پێستی دێتەوە من کەم ئەندامی سەنگەرم ناتوانم یعنی ئەما چۆێ بکەم کەمی بنکەکانی تۆمارکردن ئاستەنگی بۆ ئێوە دروست کردووە؟ ئەی تەبان باشە بۆ لەم خەڵکە ئەکەن؟ وەڵای جایتی بڵێم چی ئێمە چاوەڕێ بووین لە ئاستی حکومەتەکە بحەسێینەوە داواکاریمان زۆر بوو داواکاریمان هیچی نەما هیچی بۆ نەک بۆ نەکرا ئیتر کەوتونەتە ژێر ڕەحمەتی خوا. هەژماری من باشە بۆ ئێوە؟ وەڵی خۆ ئێستا من وەرم نەگرتووەتەوە و چەندێکە ناوت تۆمار کردووە؟ مانگی یانزە بوو. مانگی یانزە. هەر لە چاوەڕوانیای بۆی کە ناو بێتەوە؟ بەڵێ ئەرێ وەڵا. کەمی بنکەکانی تۆمارکردن ئاستەنگی بۆ ئێوە دروست نەکردووە قورسایی ئەوە شتی تیا نییە تۆ بچۆرە هەر بنکەکانی تۆمارکردنەوانی کە معاشی لێ وەرەگرن هەر یەکێکی 200 300 کەسی لەلایە ئێستا برادەرێکم تەلەفۆنی بۆ کردم وتی سەعاتێکە وەستاوم کەچی پارەی تیا نییە لە بەینەکە خەڵک بۆ بێزارە لەم تۆمارکردنە؟ وەڵاهی ئەزانی چۆنە خۆ سیستەم نییە بەڕاستی ئەگەر ینی سیستەم هەبێ و قانون سیستەمەکە بە ڕێک و پێکی بڕا بۆ خەڵک بۆ گلەیی لێکا بەڵام سیستەمەکە نییە. حکومەت بووە لەم خەڵکە ئەکا. جا ئەوە پرسیارێکە هەموو کەس ئەبێ وەڵامەکەی بزانێ حکومەت هەرەوێ خەڵک کۆی لەبێ خۆشیەوێ هەرەوێ خەڵک لە ناڕەحەتیا بێ خەڵک لە هیلاکەتا بێ. ژماری منە هەیە؟ ئێستا نەهاتۆتەوەی نەکەم نەخاتۆتە نەخێر ئەویش قورساییە بۆ باوکی مناڵەکانە وەریەگریشم منیش ئەم تەقاوتەکە وەریەگرم ئەو هەژماری منە ئاسانکاری بۆ ئێوە ئەکا وەڵی جارێ نازانمەویش حیاتەکەمی چوزانم یەک دوو بانک بۆ پڕکردنەوەی ئەم کارتی هەژماری منە ئاوا بەم شێوەیە قەڵەباڵخی دروست کردووە ئەمە قورس نییە بۆ سەر شانی بەرێ وەڵا قورسە هەی داماوە ناتوانێ بڕوا فەقیرە ئەبێ یەکی دوو کەس دەستی بگرێ وایە یان نا ئێستا ئێمە تۆزێ باشترە چی چۆنێ بێن وەڵا هەی داماو هەناسادە ناتوانێ بەخوا بەڕاستی کەی ئەمە ژیانم عالەمی تیا ژیان قورسە بەڕاستی. بەم شێوەیە ئێوە بێنەوە ئاوا ڕاتان گرن و ئەو هەموو بۆستین و ئەیوەنی حیاتەکەمی خۆ خۆشت دیوتە بە قوربانە بم پێویست بەوە ناکا ئیمە بیڵێین ئەمە ژیانی کوردە. لە کاتژمێر چەنەوە چاوەڕێیت؟ لە بەیانیەوە هاتوین وەڵا ئەبێ بۆچنە تا ناوەکانمان نەخوێنێتەوانێ قوربانە بم هەنا ئەگەر ناو نەخوێندرایەوە؟ نەخوێندرا شوکری خوا بکەم چی بکەم؟ ئەڕۆیتەوە دووبارە یەیتەوە نۆرە ئەگریت؟ ناتوانم بڕۆم و بێمەوانێ لە بەکرەجۆ بێ تەکسی بگرم و بێم و بڕۆم و ئەی وا نیە حەیاتەکەم قوربانە بم خوا لە دڵتان وا پڕە؟ کورە ئەی ژیان نیە ئەمە. کەی ئەمە ژیانە؟ حاجی گیان چۆنی؟ وەڵا الحمدللە باشی؟ پەنا بەخوا. سەلامەت بی. دەمێکە لێرەی؟ ئەرەوەڵا لە بەیانی زووە هاتووم. لە نۆرەیا بووی؟ ئەرەوەڵا. بۆی هەژماری من وەرگریتەوە؟ وتیان ئامەش بکە. ئەمە هەژماری منەکەیە بەدەست؟ ئا. چیان پێ وتی؟ وەڵا ئەوەی پێیان گوتوم هیچم لەبیر نەماوە. ئەم کوڕە بم لەگەڵ خۆما. ئەم هەژماری منە بۆ ئێوە باشە؟ وەڵڵاهی ئێمە خۆ جارێ لە هیچ نازانم و ئیتر باش بێ و خرابێ بێ بیکەی. دەسەڵات چییە؟ بۆچی ئەبێ بیکەی؟ ئێ گەر نەیکەڵێ مەعاشە نایەمێ. سی چل ساڵ خزمەتم هەیە گەر نەماتێ خۆ دەسەڵاتم چییە؟ واتە ڕەنجەکە دەفەوتێ ئەگەر ئەمە نەبێ. ئەرەوەڵا بە حسێبی ئەوان ئا، بەڵام خوای گەورە خۆی باش دەزانێ. ئێمە بارگرانی نییە بۆ سەر شانی ئێوە، ئێوە بێن لێرە نۆرە بگرن؟ کورە تۆ ڕۆڵە گیان با من پێ بڵێم لە ئەوەڵی ژیانمانەوە تاکو ئەوەتەی پێگەیوین هەر ژیانمان هەر وا لە ناڕەحەتیا بووە. باشە ئەی چی بکرێ بۆ چارەسەرکردنی ئەم دۆخە؟ ئەبێ بە کاربەدەستەکانەوە خوا دڵیان نەرم کا چاک ببن ئێمە چیمان دەسەڵات هەیە. ئەبێ خوا دڵیان نەرم کا. ئا ئارەوەڵا. ئەی گەر دڵیان نەرم نەبێ؟ ئەڵا گەر دڵیان نەرم بێ خوا خۆی دەسەڵاتی هەیە زانێ چی ئەکا. لێرە لەبەردەم بانقەکان خانەنشینان لەنێو قەرەباڵخی و چاوەڕوانی بێکۆتاییدا ماونەتەوە. نەبوونی ئاسانکاری و کەمی بنکەکانی تۆمارکردن پرۆسەکەی کردۆتە ئەشکەنجەیەک بۆ ئەوانەی کە تەمەنیان بە خزمەتکردنی ئەم وڵاتە بەخشیوە. خەڵک نیگەرانە، چونکە ئەمە تەنیا تۆمارکردن نییە، بەڵکو گەیشتنە بە قوتی ژیانیان کە بەهۆی دەسەڵات خەریکە لێیان دەسێندرێتەوە. پێویستە دەستبەجێ ژمارەی بنکەکان زیاد بکرێن و تیمەکان بچنە ماڵی خانەنشینان و ناوچە دوورەدەستەکان، نەک ئەوان لەبەر گەرما و ماندوێتی لە شەقامەکاندا چاوەڕێ بکەن. کاتی ئەوە هاتووە مامەڵەی مرۆیی جێگەی ئەم دۆخە نەخوازراوە بگرێتەوە. تا بەرنامەیەکی دیکە بە خوای گەورەتان دەسپێرم. ماڵتان ئاوەدان.